یەکەمین جار کەم ناتمە ناوی شێ 2004 هاتم 3 ساڵ عەمەڵاتیم کرد 2007 بوومە وەستا لە 2007 وەستامە تا ئێستا یەکەمین جار کە دەینە سەیشێ مەستاڕ دەگرین کەفماری دەکەین یا بەجی دێلین سەقسانەی یان مەغریبی دەکرێت ئەو جە پاشان دێین خەمەر دەکەین ئێمە بەیانان ئەگەر ساعت هەفت ئەگەشتین شیشەکەمان دەکەین هەتاکو ساعت چاری ساعت چاریش تاقەتمان نامینی شاشتی خۆمان خڕ دەکەینەوە دەچینەوە ماڵم ئێستاکە من ئەوە 6 ساڵە ئیش دەکەم ئیشی منی شەوەیە گوێسی دەگرمەوە لەگەڵ سایان ئیش دەکەین ئەجا هەڕۆ شەو لەگە یەکەشە سەرەتا کە ئەم پرۆژەم داخل کرد عەدەدی 33,000 جوچکە بوو لە ماوەی 13 ڕۆژە نزیکەی 14,000 جوچکەی لێ تەلەف بوو یعنی لێی مەردار بووە بەهۆی نەخۆشی نیوکاسڵەوە کە ئەم جۆرە نەخۆشیە ئێستا ئەمە کە تووشی مڵخواری بووە ئەمە نیوکاسڵی عەسابی پێڵەن کە لە دەماری ملیە جوچکەکە ملی خوار ئەبێت یعنی ئێستا ئەو کێشەیە کە من نیم بەتەنها هەموو خاوەندەواژنەکان و کەرگەپەروەریەکان بدأت أمكن شو أنا أعلن. هذا الفيروس فيروس هو نيوكاسل، هذا الفيروس جاي من أماكن بعيدة اللي هو إيران وتركيا. هذا الفيروس مو منتشر بس هنا عندنا، منتشر هنا وبالجنوب وبجميع الأماكن. يعني أنا عندي نسبة هلاكات يومية تزيد ما متوقفة باليوم، يعني تصاعدي ماكو توقف لهذا الشيء. علاجات بدنا نستخدم علاجات بس العلاجات ماكو أي فائدة. Here is the Ixelles lake and we're celebrating coming out of lockdown, and when there is a show we have more training. It's more mental than physical actually. Physically it's not so hard, and it's like when you think of riding a bicycle, if you think of it, you say how don't you fall from a bicycle, and here it's just in your head. If you say yes I can, you can. I'm here with my family, my son of 3, my boyfriend and his mother, and to see this wonderful show. It's not so often you get the chance to see this kind of thing. No, but really I think it's an amazing event. I've never seen line dancing over water before, so that's pretty cool.